دارە سووتاوەکە، دارە سووتاوەکە. باشە بۆ ناناوە دارە سووتاوەکە؟ ئەی بۆ دووکەڵێ نابینم؟ ئەی بۆ نابینم شوێنە بسووتێ؟ ئەی بۆ لەم ناوە خەڵک نابینم خەڵوز بفرۆشن؟ ئەگەر ئێرە دارە سوتاوەکە بێ خۆ ئێستا بێ خەڵک لەم ناوە بە فەردە خەڵوز بفرۆشێ و مەجموعەیە برادەر دانیشن باوەشێن کەن و گۆش ببرژێن و باش ئەگەر ئێرە دارە سوتاوەکەیە بۆ هیچ ئاسەوارێکی سووتاندن نابینم؟ بۆ هیچ دارێک نابینم لەم ناوەیە کە بسووتێ و کە گڕ بگرێ؟ وەڵا سەیرە، پێی شەڵەن دارە سووتاوەکە. ئەبوا ئێستا مەجموعەیە برادەر لەم ناوە خەڵوزیان بگەشانایەتەوە، گۆشتان ببرژانایە. ئەبوایە مەجموعەیە خەڵک لە دانیشتاتن بە فەردە خەڵوزیان بفرۆشتایە. ئەبوا هەمیشە مەجموعەیە دار وەکو بابە گوڕگوڕ چۆن گڵی لێ بەرزە بێتەوە، مەجموعەی داریش بسووتایە لەم ناوە. بەڵام نە داری سووتاوە بینم، نە خەڵوزە بینم، نە گۆشت و نە مقاڵی و نە شیشە بینم، نە درەختێکیشە بینم گڕی گرتبێ. وەڵا سەیرە. دە باشە، بۆ ڕاستیەم بابەتە ئەچمە لای خەڵک بزانم بۆچی پێڵن دارە سووتاوەکە. وەختی خۆی مانی دارەکە لێرا بووە، مانی دارەکە دارفرۆش بوو، ینی بە زۆری داری تیا بووە، دارەکەی تر گڕی گرتووە، لەوە نایە ناو دارستاوەکە. خەڵکەکە بێ پارەیە، معاش نییە، تەرک معاشیش نەبێت ئیشەکە کزە بێت. هەموو شتێکی تیار لە مارکێت زیاتری تیار. ئێستاش زۆربەی برادەران کە لە دەرەوەی وڵاتن کە ئێنەوان یەکەم شوێنیان سەردانی دارە سووتاوەکەیەکە. زیاتر لە 900 پاسیش لەم گوزەرایە بە خەتەکانی سلێمانیەوە، 900 پاسیش زۆرە، هەموو یەتە ئێرە و لێرەشەوە سەرەکەونەوە بۆ ماڵەوە. بازاڕ چۆنە؟ وەڵی بازاڕ بە عام وەستاوە، یعنی باشە، یعنی شتی ئەمە ڕۆژانەیە، وەکو این نییە شتێکی ئەو شتانە، یعنی بە ئەشیای ناماڵێن بیناسازی ئەوانە بە عام وەستاوە، بەس شتی ئەمە شتێکی ڕۆژانەیە. خەڵک ئەگە پارەشی بێنێ مەجبورە یعنی کیلۆ تەماتە یەم کیلۆ خیارەکە بکڕێ، بەڵام لەگەڵەوەشا هەر فەرقی کردو، فەرقێکی زۆری کردو. خێرە کوێ پێ ئەڵێن؟ ئێرە دارستاوەکە پێڵێن. بۆ پێی ئەڵێن دارە سووتاوەکە؟ وەختی خۆی مانی دارەکە لێرا بووە، مانی دارەکە دارفرۆش بوو، ینی بە زۆری داری تیا بووە، دارەکەی تر گڕی گرتووە، لەوە نایە ناو دارستاوەکە و مانی دارەکە لێرە نەماوە، ئێستا بووە بە دارستاوەکە، بازاری دارستاوە. باشە چی یادگاریەکە لەگەڵ گوزەری دارە سووتاوەکەدا هەیە؟ چەند ساڵە تۆ لێرەدا کار ئەەکەی؟ وەڵای من وەکو ئەم ئیشە دەمێکە لەم ئیشام، بەڵام ناو بەناو وازم لێ ناوە، بەڵام نزیکی 10-12 ساڵە من هەر لەم دارستاوە. یادگاری واش وەڵی یادگاری خۆشم زۆر لەگەڵیان نییە. سەرهاتێک ڕووی داوە لەم ناوە، خۆش ناخۆش؟ وەڵی ئەوەی من لە یادم بێ یادگاری ناخۆش ڕووی ناوە لێرا، وەکو خوانەخوازە شتی کوشتنەوە شتانە، بەڵام شتی خۆشی تیا بووە. ئەو خۆشەش نییە بڵێ لە بازار شتێکی وا، شتێکی ئەمە سابتین لێرە زۆر، یعنی شتێک نییە بەڵام. باشە کار و کەسابەت چۆنە لە گوزەری دارە سووتاوەکەدا؟ توانیوێتی بێتە سەرچاوی بژێوی ژیان بۆ خەڵک؟ وەڵی سەکیان نەخۆ من دوویشمە، ینی بەڕاستی من مۆزەفشم کە ینی لەگەڵەوە شاکامی شاکەم لە دایرەشم. ئەنێ وڵاتی ئێمە وای لاتوە کابرا هیچ کەسێک بە یەک ئیش ینی توانای بژێوی ژیانی دابین ناکە. ینی وڵاتەکەی ئێمە بتێ نەتێ وای لاتوە بە یەک ئیش بژێوی ژیان دابین ناکە. ئێستا ئەمریکا خۆم دوو ئیشەکەم لەگەڵەوەش ئەمجا بژێوی ژیانی ماڵ و مناڵ دابین نەکەی. ینی وڵاتی ئێمە وای لاتوە بەڕاستی بە یەک ئیش بژێوی ژیانی دابین ناکەی، ینی ژیانیان قورس کردووە لەسەر خەڵک، ینی ژیان بژێوی ژیان زۆر زۆر قورس بووە لەسەر خەڵک. باش وەستایان ئەحواڵە چۆنە؟ سەرچاوم براکەم بەخێر بێ یاخوا. کەبابخانەی جەنەبتە؟ گیان بەڵێ چاوی منی سپاسەکەم. ئێرە بە کوێ ناسراوە؟ ئێرە بە دارستاوەکە ناسراوە. چەندێکە لێرەی؟ وەڵای تەقریبا 15 ساڵە زیادێ، بەڵام هەر لەم فەرایانە لە فەرایەوە دیویشمە کرد، بەڵام تەقریبا 4 ساڵ هاتمەتە ئێرە. ماسیت نافرۆشت؟ بەڵێ من زوو ماسی فرۆشم. بیر بە مناڵی لە ئەسحابەسی ماسیت هەڵەبڕی. ڕاستەکەی وا. فرۆشتوانە لەش ساغ بێ خوارد. ڕاستەکەم. بە شێوە ناسیمیتەوە. ڕاستەکەم. باشە گوزەری دارە سووتاوەکە ئەم ناوەکو بزانیت و بیستبێت بۆچی ناوە دارە سووتاوەکە؟ وەڵای ئەوەنەی من بیستبێتەوە ئێرە مانی دارەکە بۆ داریان لێ فرۆشتووە، ئێتر ئەم ناوە سووتاوە، ئێتر هەر ئەوە معلوماتمای لەسەری. باشە. بەڵێ. بازاڕ چۆنە لێرەدا؟ تا چەند ڕۆژانە خەڵک ئێرەی وەکو شوێنێک لێ کردووە کە وەکو شوێنێکی گرنگ ڕۆژانە بۆی بێت و ئەو شتێک کە پێویستی ئەبێ لێرە دەستی خات، چونکە من زۆر شت لێرە دەست ئەکەوێت. ئاخر وەکو چیشت؟ بەعزە شتێک شمەکی ناو ناوماڵە، بۆ نمونە قۆری و پیاڵەیەوە، بۆ نمونە سەرە منەزەمەیە، بۆ نمونە خواردنە، میوەیە، گۆشتە، ئەم شتانە. وەڵای دارستاوەکە بە عام شتی تیایە، بەڵام شتەکان منەوەعاتن. ئەتر بڵێ میوەی تیایە، پاپۆنی عەشای شوشەواتی تیایە، عەشای گاوخانی تیایە، مەطعەمی تیایە، شتەکان منەوەعاتن، جلوبەرگی تیایە، تۆ نیە بڵێ شتێکە بە تایبەتی ئەو شتەی تیایە، بەڵام ئەنواع شتەکان کۆبەتۆ تیایە. بازاڕتان چۆنە لە ئێستادا؟ وەتا بینم ئاگردانەکە و ناگڕێت. هەتا حەزکەی بازاڕ کزە، خەڵکەکە بێ پارەیە، مەعاش نییە، هەتا مەعاشیش نەبێت ئیشەکە کزە بێت. سپاس ئەکەم. دزەی دارەسوتاگە بۆ تۆ چی ئەگەیەنێت؟ چ یادگارێکی لەگەڵیا هەیە؟ وەڵاهی یادگاری بڵێ تونەڵ یادگاری خۆش و ناخۆش هەر هەیە، بەڵام ئێ دڵم چی جاری وایە بەخوا مشتری زیاتر مشتری ئیزعاج زیاتر ڕۆمانتیەکە، جاری وایە بڕاکە مشتری ڕۆمانتیەکە شیشی یاخوا بای دەشتی ئیزعاجمانەکە ئەوە هەیە. زوو زوو دێتە دارەسوتاوەکە سەردانی ئێراکەی؟ وەڵا بە کەمی. بۆچی دێتە ئێرە زیاتر؟ هەر ڕێڕەو پیاڵیان بۆ شتێک دێیت؟ هەر ڕێڕەو ئێستا پێ هاتووم، مەگەر هیچ ئیشێکم نییە. قەت دێیت ئێرە بۆ شت کڕین بتەوێ بۆ نمونە لە ماڵ بڵێم بەخوا فڵانە شت لە دارەسوتاوەکە هەیە باچم لێرە دەستم کەوێ؟ وەڵای بە کەمی. کە من سەردانم کەمە بۆ ئێرە، بەس ئاوا بڵێ ئەو ڕێڕەوی وا هاتووم ڕێگاکەم بۆ کورت دەکاتەوە ئێرە تۆ زۆر باش. باشە. سێبەریش ئەزانی؟ بەڵێ. دارستاوەکە لای تۆ چی ئەگەیەنێت؟ لە مێژوو بیرەوەری تۆدا چی ئەگەیەنێت؟ وەڵای زۆر کەس ئیسفادەی لێ ئەکا، بەخات زۆر کەس ئەوانەی کە بە دەرامەتیان کەمە دێن لێرانە شتی باش دەکڕن، زیاتر بۆ ئەو کەسانە شتێکی باشە. خوا بازاڕ. یا خوا بەخێر، چاغن سپاس ئەکەم. ئێرە بە کوێ ناسراوە؟ دارستاوەکە. دارستاوەکە. بەڵێ. چەند ساڵە لێرەی؟ من لە نەوەهەشتەوە لێرە. نەوەهەشت، یعنی نزیکی 20 ساڵە. 20 ساڵە، 19 ساڵە. یعنی ئەگەر ئەو کاتە ژنی هێنابی سە مناڵەکە 18 ساڵە. ئارە وەڵا. وەڵا بە تەئکید وایە. باشە. بەڵێ. دارە سوتاوەکە زۆر شتی تیا بەدیەکرا، ئەوە تا جەنابت لە ئەشای ماڵەوە لاتە. ئەو برادەرە لەو بەرە خورمای لایە. برادەری لەو لاسەرەکەی شتی مناڵانی لایە، ئەوە بەهاراتی لایە، گۆشت فرۆشی لێیە. دار سوتاوەکە توانین بڵێین وەکو مارکێتی گەورەی لێ هاتوو هەرچی دوێ دەستەکەوێ؟ هەموو شتێکی تیار لە مارکێت زیاتری تیا، لە بەرەوەیانە شتی ناوماڵ هەیە لە مارکێت تا دەست ناکەوێت، لێرە هەیە. هەر بە ئەشیای سەیار و هەموو شتێک لە فەرعی پشتەوە تیایەتی، هەموو شتێکی تیایە. وەکو بیستبێت دارە سووداوەکە بۆ ئەم ناوەیان لێ ناوە. من لێرە وەختی خۆڕن مانی دار بووە سوتاو تر وایان لێ ئەو ناویان لێ ناوە. کوردیش ئازایە بۆ لەقەب و شت. تا وایە بە تاکید وایە. باشە چ یادگارێکی خۆشت هەیە لەگەڵ گوزەری دارە سوتاوەکەدا، لەگەڵ ئەم شوێنەدا لە ماوەی 19 ساڵی ڕابردووە کە تۆ لێرەیت؟ وەڵای لەگەڵ ئەم ناوەیان زۆر کەسم تیا ناسی و زۆر برادەری تیا بوو، ئەمی خۆشەویست بوو، یادگاری خۆشی تیا بووە. چ یادگارێکی خۆش هەیە ئەگەر ما گیان دەرە و وەڵای شتی وام لە خەیاڵان ئێستا، بەس زۆر شتی تیا بوو. باشە پەیوەندی و دۆستایەتی و هاوڕێیەتی و دراوسێتی لەم مەنتیقەیە چۆنە؟ وەڵا زۆر زۆر باشە، یانی بڵێم ئەوەنیم لەگەڵ ئەمانام، لەگەڵ کەسوکاری خۆمانیم، لەگەڵ برا و یانی لەگەڵ ئەو کەسانەیانیم، ئەوەنی لەگەڵ ئەم خەڵکی ئەم ناوە. قەت هەبووە لە ماڵەکە دانیشی بۆ نمونە خەڵک باسی شتێکا بڵێ وەڵای فڵانە شتم ئەوێت بیکڕم بەڵام دەستم ناکەوێت، تۆ بۆ نەمەوێتە خیا بڵێ وەرە بۆ دارستاوەکە لێ لێیەتی، چون زۆر شتی لێ لێرە. وایە هەر زۆر جار خۆشم بۆم کڕین و بۆم بردوون، زۆر شت هەر لە پێداویستی ناو ماڵە خۆم بۆم کڕین و بۆم بردوونەتەوە. ئەی بازاڕتان چۆنە؟ وەڵا خراپ نییە، باشە، هەر وابێ لەم کاتە هەر وابێ. وەختی خۆی مایانی دارەکە لێرا بووە، مایانی دارەکە دارفرۆش بوو، یعنی بە زۆری داری تیا بووە، دارەکەی تر گڕی گرتووە، لەوە ناوە دارستاوەکە. خەڵکەکە بێ پارەیە، مەعاش نییە، تەرک مەعاشیش نەبێت ئیشەکە کزە بێت. هەموو شتێکی تیار لە مارکێت زیاتری تیا. ئێستاش زۆربەی برادەران کە لە دەرەوەی وڵاتن کە ئێنەوان یەکەم شوێنیان سەردانی دارە سووتاوەکەیەکەن. زیاتر لە 900 پاسیش لەم گوزەرایە بە خەتەکانی سلێمانیەوە، 900 پاسیش زۆرە، هەموو یەتە ئێرە و لێرەشەوە سەرەکەونەوە بۆ ماڵەوە. باشە قوربان، ئەحواڵت چۆنە؟ بازاڕە چۆنە؟ کزە بازاڕ. ئەگەر ژنێک بێتە ئەم دوکانەی تۆ ئەم شتانەی تۆ بینێت گوناحە بەدەستی بەتاڵ بڕاتەوە ماڵەوە زانی؟ تر ئێستا معاش کەمە و ئەوانە لەبەرەوە خەڵک شتی بۆ ناکڕێ بەڕاستی. ماشەڵڵا شتی جوانە لای زانی؟ بەڵێ وەڵا. قەت ژنێک هاتە تا دوکانەکە تۆ لەگە مێردەکە بیان و بە مێردەکەی گرە بڵێ بێ بۆ نمونە ئەو سێتە. مەنجەڵە یاخود ئەو سێدە تاوەیم بۆ کڕی؟ نەبووە شتی وانە. شتی وانە بووە؟ ناتۆ تا ئێستا. شتەکانت جوان و سەرنجڕاکێشن ماشەڵڵا. ڕاست بێ. باشە وەکو بیستبێتت ئێرەیان بۆچی ناو ناوە دارە سوتاوەکە؟ پێشتر وابزانم مانی دار بوو دوای سوتاوە تر بەهۆی ئەوە ناوی لێنراوە. چ یادگارێکی خۆشت هەیە لەگەڵ دارە سوتاوەکە لەگەڵ ئەم گوزەرەدا؟ وڵی بەڕاستی شتێ بەس هیچ ئەم لەبیر نییە بەخوا. پەیوەندی هاوڕێیەتی و دراوسێتی چۆنە لەم گوزەرەیە؟ الحمدلله زۆر باشە لە خوا بەسێ من وەکو براوای لەم دوکانە. ئێرە بە کوێ ناسراوە؟ وەڵا ئێرە دارە سوتاوەکەی. دەمێک هەیە لێرەی جەنابت؟ وەڵا تەقریبا من لە حەفتاکانەوە سەعاچیم بەڵام ئیتر بە بۆنەیەوە شوێن گەڕام و ئەملا ئەولا دوو سێ شوێنم کردووە تا ئێستا. لە 76 لە جادەی پیرەمێرد بووم دوای هاتمە بەرامبەر سینەما سیروان هێشتا ڕەشەمۆڵ دروست نەکرابوو دوای چوومە مەزاخانەی خوارەوە دوای هاتمە ئێرە لە کوێ موبایل فرۆشەکان لە مەزاخانەی سەرەوانێ لەوێ ئیشمە کرد ئەو دوکانانەیان تێگاتر مەجبور بووم هاتمە ئێرەوە ساڵێک وەش مانگە لێرە ئیشی سەعات دەکەم سەعاتی کۆن میکە ئەوانەی ئەو سەعاتانەی کە قوڕمیشە ئۆتۆماتیکە شارەزایەکی تەواوم هەیە 50 ساڵ لەمەو پێش من ئیشم کردووە لە حەفتاکانە لە بەغا ئیشم کردووە. ئێستەش لێرە لە خوا بەزێن خەبیری تیایە. خەبیرم تیایە لە مەوزوعی سەعاتە دەستی ڕەقاص دانێم باندۆر ڕاست دەکەم وانەیە سەعاتی چاڵمەی دیواری چاکەم سەرمێش چاکەم لە پاتری ئەنواع چاکەم ئەم سۆپۆچانەی کە ئێستا دروست بوون هەموو ئێزانم چۆنێتی کردنەوەی و بەستنەوەی هەموو شارەزاییم لێ هەیە لەبەرەوەی شەوانە من لە یوتوب سەیرەکەم و شەریکاتانەی کە دروستیەکەم چۆن هەڵەوەشێ چۆنە بەسترێتەوانێ لەسەر لەگەڵ ئەوەشا کە خبرەیەکی زووم هەیە لە ژێردەستی عەلوانی سەعاچیە لە بەغا فێر بووم من وەختی خۆی لە حەفتاکانە عەسکەر بووم لە بەغا سوپاسم دەکەم. ئەکادیمی هیچ نەخوێندووە؟ وەڵایی تا سێیم تۆستەم خوێندووە ساڵەکانی 64 65 ئەو کاتە زۆر بوو ماستەری ئێستا بوو. متەوەستەی شۆڕش بوو بە عەرەبیمان خوێند ئێمە بەڵێ بەڵێ لە متەوەستەی شۆڕش بوو. تا چەند نەوەکانت فێری ئەم سەنعەتەی جەنابت بوون؟ وەڵاهی کوڕێکیانم هەبوو ئالانی ناو بوو ئەو نەختێکی لێ زانی تر بۆ بۆنەی سەیارە و مەیارەوانێ وازی لێ نا تاقەتی لێ چوین جا ئەم ئیشە تەحەمولی ئەوێت وردەکاریە وردەکاریە زۆر وردەکاریە ئێمە خۆی ئەمانی کە مەسەلەی سەعاتچی لەو وڵاتانە کە ئیشەکەن لەو مەعمەلایە سەعاتەکە ئەبەستن یا شتێک تەنانەت ئەو جلی ناویشەوە ئەبێ بگۆڕن مەمنوعە ئەم کرێکارە لەگەڵ ئەو کرێکارەیە کە قسە بکە کۆکە مەمنوعە لە من وەختی وایە ساعتێکم لێرە کردەوە کابرا دوو وەرەقەی پیاوەی کەم وانێ ئەوەم لێکا کاکە 5000 وردەی پێیە. سلام علیکم خوا بەزاتان بە شو باشە قوربان سڵاوتان لەبێ وەستاگیان چۆنی باشن قوربان ئەحواڵتان چۆنە بازاڕتان چۆنە کەس نابینم چۆڵە. وەڵایی تۆ بڵێن چی وەخوای تر جەوەکە گەرم و خەڵکیش زیاتر لەبەر گەرماکە نایەتە بازاڕ دۆ موچەکەش کەم بۆتەوانێ و تیشەکەی من زیاتر ڕەبتی بە فەقیرەکەوە جینی فەقیرەکەوە هەیە. بەس تۆ هەست ناکەی لە کاتێک وەکو ئێستادا کە قەیران زۆرە پێویستە بازاڕی ئەوە گەرمتر بێت چونکم لەبەرئەوەی ئەکسەرێتی خەڵک لە کاتی هەژاری و قەیرانە دەست بۆ ئەم جۆرە ئیشە سنعاتە بەتاتی ئافرەت لەبەر نەبوونی لەوانەیە پەنا بەرێ بۆ خەیاتی نابێ لە ئێستا خۆی حەق وانە ئێستا بازاڕ گەرم بێەوە. خۆ تەبعەن ڕاستە ئەگەر ئینسان هەوڵ بات زیاتر ئیشێکی خۆی بکات جێ دەستی دیار بێت و کەسابەتێکی خۆی بکە ئەوە شتێکی چاکە بەڵام ئیمڕۆ مشکلی قوم خەیاتێکە شتەکە هەرزانە لە سینەوە سەیرکەی چەرگی مەکسێگە یە بە 3000 ئەگەر بچێ قوماشەکە کوڕێ بای 3000 کە قوماشەکە واتە خەیاتەکەی کردە سەر خۆڕایی جا ئیمڕۆش خەڵکەکەمان بە عام کەوتەوە سەر مۆدیلات و شتی دەرەوە و ئینجا بەڕاستی جگە لەوەش خەیاتەکانی مە بەڕاستی مەهارەتێکی ئەوتۆیان نییە ئای ڕۆژانە دەیان جار ئێمە ئیشکالی ئەومان هەیە مەکینەکەی فرۆشی وەڵا ئەیەن وەڵا خراپە سەرکەی لەبەرئەوەی ڕاستەوخۆ دەورەیەکی نەبینیوە یەکسەر چێتە سەر ئیشەکە ئیشەکەش قورسە بەڕاستی ئیشی درومان ئیشێکی قورسە. ئێرە دارە سوتاوەکەیە چەند ساڵە تۆ لەم دارە سوتاوە کارەکەی؟ وەڵا تەقریبەن 22 23 ساڵە. بەڵێ هەرە. چ یادگارێکی خۆش هەیە لەگەڵ ئەم شوێنەیە؟ وەڵاهی تەبعەن یادگاری زۆر خۆشی تیایە ئێستاش زۆربەی برادەران کە لە دەرەوەی وڵاتن کە ئێنەوان یەکەم شوێنیان سەدانی دارە سوتاوەکەیەکەن بەڕاستی شوێنی کەسابەتە شوێنی چیلەکی هەژار و فەقیرەکانە جگە لەوەش کەسابەتی تێ ئیشی دەستی دووە. بەڵێ دەستی دووە بەڵێ ناڵێم ئەوەی زیاتر لە ئەوروپا ژێتەوانێ یەکەم ئیشیان سەدانی دارە سوتاوەکەکە ئەی من زۆر برادەرمان هەبووە کە ئێستا ماوەتەوانێ لە بەریتانیا لە ئەمریکا هەیە توانێ ڕاستەخۆی سەردانی منەکە لێرە ئەمە کۆنی لێرە دەمێ ساڵە خزمەت. تا چەند شتی مارکە و عەسڵی تێدایە ئەم شوێنە؟ وەڵا تیایەت یانی زۆری تیایە بە تایبەتی شتی یابانیمان هەیە شتی بەریتانیمان هەیە شتی بەڕاستی هەیە یانی ئەو شتێک کە لێرە دەستەکە شتی مارکە و ئەسڵانێ لە مارکێت و شوێنەکانی ترە دەست نەکەوێت. تەماتە بە چەنە بە؟ چواری بە هەزار. ئاڕێ نازگیان وەڵا زۆر جوانە ماشەڵڵا تۆ سوڕەی وەرگرە بۆمان دەک خوای گەورە نەیبڕێ ان شاء اللە ئەمە هی کوێ ئەم تەماتە؟ ئەمە تەماتەی شارەزوورە. تەماتەی گردە نازێ قەفەری و گردە نازێ و ناوە. باشە جەنابت چەند ساڵە خەریکی ئەم کارەی؟ تەقریبەن بۆ 17 ساڵە 18 ساڵە بێ. ئێرە کوێیە؟ ئێرە سلێمانیە. سلێمانیە. دارە سوتاوەکە. ڕۆژانە دێتە ئێرە؟ بەڵێ. چ یادگارێکی خۆش لەگەڵ دارە سوتاوەکەیە؟ وەڵا یادگاری خۆش هەر چی هەر یەیت و ڕۆیت و ڕۆژە بێت و یەیت کاس کەساباتەکەیت و تەوارەوەن یادگاری خۆش ماوە. یعنی ڕۆژانە تۆ دێتە دارە سوتاوەکە بۆ کار و کەسابەت؟ بەڵێ. بازاڕی ئێرە چۆنە؟ وەڵی لەخوا بەزیای باش لە چاو ڕۆژگارەینەکە باش ئیتر هەر وایە باشە لەخوا بەزیای. بە ساقم. تا چەند ڕۆژانە تۆ بۆ نمونە گەر شتێکت پێویست بێت هەستەکەی لە دارستاوەکە دەست دەکەوێت؟ وەڵڵا ئیتر وەکو پێویستات هەموو شتێکی دەستەکەوێت وەکو بڵێ پارە هەبێ هەموو شتێ پێویستاتە بێ پارە پێ بێ دەستەکەوێت. شۆفێری؟ بەڵێ. زۆر سپاس. لە چ خەتێکا کارەکەی؟ خەتی بەختیاری کۆن. بەختیاری مەحەد. بەختیاری مەحەد. ئای منیش ماوەیەکە چووم بۆ مەحەد لێرە هاتم سوار پاسە بووم ئەو کارە تەلەبەی ڕاگەیاندن بووم. چ یادگارێکی خۆشت لەگەڵ ئەم گوزەرە و لەگەڵ ئەم شۆفێرانە و لەگەڵ ئەم دارە سووتاوەدا هەیە؟ وەڵا سەرەتا بەخێرهاتنتان ئەکەین تاوان ڕۆژانە ئێمە ئیشمانە یادگاری خۆش و ناخۆشمانە بێ وەڵام تە خۆ دەزانین جیلی سایەق زیاتر شتی شقیات و سوعبەت و ئەو شتانەی تایە ڕۆیا ڕۆژانە بەڕاستی ئەزانم کە سوعبەت و شت لە بەینتانە زۆر ڕوو ئەدا تا چەند ئەم سوعبەتە بۆتە مایەی دڵ ئێشان لە بەینتانە عاجز نابن لە یەکتر؟ وەڵاهی هەنێ کات تەوان هەموو شتێ سنووری هەیە هەنێ کات لەگەڵ برادەرەکانی خۆتا سنووری خۆت بزانی باشترە لەوەی کە بەردەوام بتانی سوعبەتێکی وا بکەیت دڵی بەرامبەرەکە عاجز کەی ئەگینا قسەی خۆش و سوعبەت دایم هەر خۆشە نوکتە و پێکەنین هەر خۆشە بەڵام هەنێ کەس هەیە سنووری خۆی نازانێ سنوورەکان تێپەڕێنێ کە سنوورەکانی تێپەڕان ئەبێتە هۆی عاجزبوون دڵ ئێشان لە یەکتری و گلەییکردن لە یەکتری و قسە نەکردن لەگەڵ یەکا و ئەم شتانە ڕووەیە. یەکێک لەو یادگاریە خۆشانەی کە ڕوویداوە لە بەینی شۆفێرەکانە شتێکمان بۆ گێڕەرەوە بۆ خەندە خستنە سەر لێوی بینەران. وەڵای ئیستا حالێ بەخوا ئاوا بە سەریعی ئێوە ئاوا هاتن من ئیستا بڵێم ئەم دەقەیە هیچم لە بیر نییە یانی بڕوا بکە هیچم لە بیر نییە ئەم دەقەیە. ئەم بەیانە هیچ ڕووی نەیاوە؟ وەڵای ئەم بەیانیە. ڕۆژانە شت ڕووەیە. نەوەڵای ئەم بەیانیە بەڕاستی زیاتر ئێستا هاتوومتە ژوورەوە. مەشغوڵی ئەنتەرنێت و ئەوانە بووین زیاتر زۆر سوپاس. باشە دەوترێت گەرموگوڕی ئەم دارە سووتاوە بەهۆی خەتی پاسەکانەوەیە چونکە خەڵکێکی زۆر ڕۆژان لێرە سەرەکەوت لێرە دائەبەزێت ڕاستە ئەمە؟ بەڵێ بۆ پێی دارە سووتاوەکە شوێنێکە کەوتووەتە ناوجەرگەی شاری سلێمانیەوە ئەوە ئەبێتە هۆکارێک بۆ ئەوەی زیاتر لە 900 پاسیش لەم گوزەرایە بە خەتەکانی سلێمانیەوە 900 پاسیش زۆرە هەموو یەتە ئێرە و لێرەشەوە سەرەکەونەوە بۆ ماڵەوە. گەرم و گوڕی زۆر تیایە وەکو بازاری هەموو نەوعەکانی. ئێرە وەک بزانی چەند خەتی تیایە؟ ئێرە تەقریبەن وەڵا وەکو خەت لە 20 نزیکە بێتەوە بەڵام وەکو عددی پاس بۆ پێی ئامار ناڵم هەر وەکو شوێنەکە من کارێزە وشکە بەختیاریە کە بەختیاریە گەراجی بەغایە زەرگەتەیە کانی کوردەیە کانی سپیکەیە شێخانە مامۆستایانە ئاشتیە بەرانانە ئەمانی تایە بەڵێ. زۆرن هەنی تقریبا بۆ بەو پێی کە ئاوا خەتەکان زۆر لەم ناوە جوڵەش هەیە لە بازارەوە بە بۆنی کۆنە فرۆشەکان و تەمان ئەمەش بازاری سەلاجێ و کار و کەسابە چۆن وڵی ئەبێ بڵێن حەمد و سەنا بۆخوا بەڵام لە چاو جارانە نەوەڵا بیشەکەمان زیا لە حەدا ئیستا بە پێی ئەم وەزعی ئەم قەیرانی دارایەوە بێ ئیشەکەمان زۆرە بەڵام ئەبێ هەر بڵێن سوپاس بۆخوا شتێکم ئا وەزعەکەمان باش نییە وەکو ساڵان بە پێی ساڵان هەم بە پێی ئیشی ئەو مەبلەغە پارەی کە تۆ لە ئیشێکا دایەنی ئەوە نییە کە بڵێی بەڵام سوپاس بەخوا ڕۆژانە ئەمان ژیانی هەر باش. شۆفێرەکان ڕۆژان لێرە لەم ژوورە کۆبنەوە؟ شۆفێرەکانمان ڕۆژانە لێرە کۆبینەوە من شوێنی ئیسراحەتی خۆمانە ئێرەش هەر چاخانەیەکمان هەیە بۆ ئیسراحەت و ئاو خواردن و چاخانەی خۆمان سەلامەوی سوپاس دەکەم ئیتر شوێنیش کەوتووە شوێن هەیە باشترە لە شوێنەکانی تر فەرقی هەیە خەتەکان سەرچاو بەڕێزن. وەختی خۆی مانی دارەکە لێرا بووە مانی دارەکە دارفرۆش بوو ینی بە زۆری داری تیا بووە دارەکەی تر گڕی گرتووە لەوە نایە ناو دارستاکە خەڵکەکە بێ پارەیە معاش نییە تەرک معاشیش نەبێت ئیشەکە کز ئەبێت. هەموو شتێکی تیار لە مارکێت زیاتری تیار. ئێستاش زۆربەی برادەران کە لە دەرەوەی وڵاتن کە ئێنەوان یەکەم شوێنیان سەردانی دارە سوتاوەکایەکەن. زیاتر لە 900 پاسیش لەم گوزەرایە بە خەتەکانی سلێمانیەوە 900 پاسیش زۆرە هەموو یەتە ئێرە و لێرەشەوە سەرەکەونەوە بۆ ماڵەوە. جەنابت چەند ساڵە لەم گوزەرەدا ئیشی چایچێتی ئەکەی؟ 19 ساڵە لێرە چایچێتی ئەکەم. یەخوا لەشت ساغ بێت. سوپاست دەکەم. ڕۆژانە خەڵک زۆر ڕوو تێئەکا وایە؟ باشە خوا بەگیان باشە. خەڵکێکی زۆریشت ناسیوە؟ بەڵێ تەبعەن. پارەو ناچێتە قەرزەوە؟ بەڕەوەڵا. ئەی ئەدەنەوە؟ وەڵی ئایا ئەفەوتێ و ئاواتێ خەڵک هەیە یا خەڵکی وایە لێرە ئەڕوات نامێنێ ئەفەوتێت. باشە چ یادگارێکی خۆشە لەگەڵ گوزەری دارە سوتاوەکە و لەگەڵ شۆفێرەکانە بە تایبەتی هەیە؟ بەڵێ وەڵای تە هەموو ڕۆژێک یادگاریە خۆشێک لەگە ڕۆژانە دێم برادەرانە بینی لێرە شۆفێرەکان وەکو تۆز برامان لێ هاتووە بە یەکەوە. شۆفێرەکان تۆزێک بزێون لە هەڵسوکەوتا تا چەند ڕۆژانە توڕەتەکەن سەرەخەنە سەرت. وەڵاهی توڕەبوونیشی تیا بێ ئەڕە وەڵا جاری وایە چایان بۆ نەبێ لە داخە بڵێ چاو بۆ نایەنم. بووە وەڵێ شتی وا بووە ئەڕە وەڵا. باشە مانی دارە سوتاوەکە کە بۆتە شوێنێکی پڕ جموجۆڵ و پڕ شوێنێکی کۆڵێت کار و کەسابەتی خەڵک تا چەند توانێتی بژێوی ژیانی تۆ دابین کات؟ باشە سوپاس بۆ خوا پێیەژی بەس ئەوەی هەر ژیانەکە یعنی ئەوە نییە بڵێ پاشەکە و توانە هەر وێ ڕۆژانە پێیەژی و تەواو. دەمێکە لێرەی وایە؟ بەڵێ. چەند ساڵە؟ وەڵا تقریبا لە 96 لێرە. 21 ساڵ. 21 ساڵ بەڵێ. سپاس دەکەم. کاک شەم حەمە و جەنابت ئیشی بۆری و سپرد و شتی واکەی وایە؟ بەڵێ. دوکانی تۆ زیاتر چییە چی لە خۆ؟ وەڵا من ئەشیای سەلاجە و مجەمیدە و سپلێت و شتانە فرۆشم وادی احتیاطیەکانی ئەشیاکانی. ئێرە بە دارە سوتاوەکە بەناوبانگە. بەڵێ. دارە سوتاوەکە بۆ تۆ چی ئەگەیەنێ چ یادگارێکی لەگەڵیا هەیە؟ وەڵاهی یادگاریمان زۆرە لەگەڵ ئەم دارە سوتاوە شتمان زۆرە وەڵا بەس تر نازانم بڵێم چی. باشە لێرەوەتە سەلاجە ئەفرۆشرێ مجەمیدە ئەفرۆشرێ ئەشیای ناو ماڵی زیاتر شتی دەستی دووە وایە؟ بەڵێ بەس من ئەشیای تازە ئەفرۆشم. ئەزانم تۆ بەس چواردەورەکەی تۆ. بەڵێ بەڵێ. چواردەورەکەی تۆ شتی ئەشیای دەستی دوویان لایە. بەڵێ بەڵێ. باشە ئەم بازاڕە بۆتە بازاڕێکی پڕ جموجۆڵ و گەرم و گوڕەزانی؟ بەڵێ وایە ئێستا زۆربەی خەڵکان ڕووەکەنە ئێرە لەبەرەوەی شتەکان هەرزانترە هەشتی تازەش هەرزانترە لە شوێنەکە. ئەم ئیشەی جەنابت تا چەند توانیوتی بژێوی ژیانی تۆ دابین کات تا چەند مورتاحی لەگەڵیدا؟ وەڵا من لەخوا بەزیاب زۆر مورتاحم بژێوی خۆشم بەزیاوە هەموو کاتێک کەوتیانە ئیش نییە من ئیشم هەر هەبوو لەخوا بەزیاب. جەنابت لێرە چی ئەکەیت؟ وەڵایی خەریکی کەلوپەلی کڕینی ناو ماڵین. دەستی دوو؟ بەڵێ دەستی دوو. چی زیاتر هەموو شتێک کڕی بە بڵێین؟ بەڵێ هەموو شتێک. وەکو تەلەفیزۆن و تر هەرچی بابەتی ناو ماڵ بێ بەڵێ. تا چەند گونجاوە سعرەکەی بۆ ئەوەی کە خەڵکانێک دەسەڵاتیان هەیە بچن تازەکە بکڕن؟ وەڵاهی تەبعەن کۆنەکە خەڵک زیاتر ڕووی تێکا و خەڵک زیاتر بابەتێتی لەبەرەوەی ئەیبەن بۆ جنوب ئەم کۆنانە ئەم پلازمانە ئەبەنێتر تازەکە خەڵکی وای پێی ناکڕێت ئەمە فەرقی هەیە لەگەڵ تازەکە فەرقی هەیە بەڵێ. چەند ساڵە لێرە کارەکەی؟ وەڵا لە نەوەویەکەوە. ماشاءاللە 26 ساڵە. بەڵێ 26 ساڵە. چ یادگارێکە هەیە لەگەڵ ئەم شوێنەدا لەگەڵ گوزەری دارە سوتاوەکەدا؟ وەڵا تەبعەن یادگاریمان زۆرە و یادگاری خۆشمان هەیە و هەنێ برادەری خۆشەویستیشمان هەر لە دەزاوە لێرە لەگەڵمانا بوون و بەیەکەوە بووین و تر یادگارەکان زۆرن. بەڵێ. هیچ یادگارێکی خۆشە لەبیرە شتێکمان بۆ گێڕیتەوە لەگەڵ ئەو برادەرانەیە کە ڕووی دابێت؟ وەڵا تەبعەن یادگاریمان زۆرە ئێمە چووینەتە دەرەوە سەفرەمان کردووە و یادگاری خۆشمان هەیە بەیەکەوە بەڵێ. هیچ بیر نەبووە دانێکمان بۆ گێڕیتەوە؟ وەکو بیر بوون نەبەخوا. باشە ئێرە بۆتە شوێنێکی پڕ جموجۆڵ و کەسابەت. تا چەند لە ئێستادا بازار گەرمی پێوە دیارە وەکو جاران ئەو بازاڕەی ماوە؟ بەو خوایە بازاڕەکە نییە یعنی ئێمە وەکو فێر بووین کە بەیانیان بینە دەرەوە بێن بۆ ئێرە گینا جوڵەی تیا نییە بەخوا حەرەکەی تیا نییە بازاڕەکەمان هیچ هیچ بەیانی کەین ئاوا ئاڕۆی نەوانێتە جاری وایە بەشی مەسرەفەکەی خۆمان دەرەکەین و جاری وایە هیچمان دەست ناکەوێت. وت جەنابی هیچ یادگارێکت لە یاد نییە وان گێڕی؟ بەڵێ بەڵێ نەوەڵا کورە منە یادگاریمان هەیە لێرە یعنی نازانم چی بۆ بگێڕمانە یادگاری زۆر خۆشمان هەیە و یادگاری ناخۆشیشی تایە. دوکانی جلی پێشمەرگەت هەیە پێشمەرگە و عەسکەری شتێ وایە؟ لەشت ساغ بێ. بە قوربانم لەک لەگەڵ تۆ. دەمێکەی خەریکم ئیشەی. ئارە وەڵا زۆر دەبێت. لەشت ساغ بێ. قوربانەکەم. ئەمە جگە لە ئەوانەی کە لە سەرکی عەسکەری یاخود لە پێشمەرگایەتیە کارەکەن خەڵکی مەدەنی سەردان دەکەن بۆ ئەوەی کە ئەم ئەشیانە حەزیان پێ هەیە؟ پێیان نافرۆشین. ئەوەی کە هەوی ئەسکەری پێ نەبێت پێیان نافرۆشین. ئێمە لەژێر کۆنترۆڵی ئاسایشان کتابی ئاسایش ناوەکانە نووسین ئەوەی کە ئینی ئەو وەحدەی هەوێشی پێ بێ. بەڵێ بێ هەوی پێشمەرگاتی پێ بێ. بەخوا لەشتان ساغ بێ، ئیشێکی زۆر چاکەکەن چونکە لەوانەیە کەسانێک بن بە جلی عەسکەریەوە بڕۆن بیانەوێت زوڵم لە خەڵکیان بۆنەوە بیانەوێت کارە کەسێک بێت ئەم قاتە بکرەمەی ئاسایشە ئەبێت وەرەقەی ئاسایشی پێ بێت یان هەوێی ئاسایشەکەی پێ بێت یان ئێستا و لەنەم قاتە ئەمەی پێشمەرگەیە ئەبێ کتابی ئاسایشەکەی ئەی پێشمەرگاتی پێ بێ. نا ڕەنگە خەڵک بێ بچێ بۆ جلەوە تاوانێ بکات بە ناوی ئاسایشەوە بە ناوی پۆلیسەوە بە ناوی پێشمەرگەوە. نا پێی نافرۆشین. باشە وتت چەند ساڵ لێرەی؟ وەڵا زۆر دەمێکم لێرە. 20 ساڵە بێ؟ قورعان لە دەوری 2000 لێرە. ماشاءاللە 17 ساڵێکە بێ. باشە چ یادگارێکی خۆشی بۆ تۆ هەیە ئەم دوکانی جلی عەسکەریە؟ وەڵا یادگاری نییە هەمووی هەمووی قوربەسری بێیشیە. ئێستا بازاڕدان کزە؟ هەر زۆریش. معاشی پێشمەرگەی داماوە ئاسایش و پۆلیس ئیتر بە چی جل بکڕن؟ پێشمەرگە هەشی بێ ئێستا شتی گران ناکڕێ گەر هەیبێ شتی هەرزان ئەکڕێ لەبەرئ معاشەکان کەمە بە دوو مانگ جارێ معاشە. ئەم جلانە لێرە ئەدورێت یان؟ نا هەمی سینە ئەی خۆشمانی تایە بڵێن درونی خۆشمانی دێ بە درونەی خۆمان گرانترە درونی سین هەرزانترە. باشە وزەی دارە سوتاوەکە بۆ تۆ گرنگە؟ زۆریش ئەی من مەعیشەتم لەسەر ئێرەیە مەعیشەتی ماڵ و مناڵم لەسەر ئەمەیە. قوربان سڵاوت لێبێ شور باشی ئەحواڵت چۆنە جەنابە ئەشای کۆ ناکڕی چیان بڵێ یەخوا لەشە ساغ بێ ئینشاءاللە خوای گەورە ڕزقت بات بە قوربانە بم سەلامە بی چەند ساڵە خەریکی میشەی وەڵا دە دوانزە ساڵ زیاترە لەشت ساغ بێ بە قوربان پیکاوە بە کۆڵانەکان ئاسوڕێیتەوە و شتە کڕی لە ماڵ بەڵێ هەرە وەڵا تا چەند خەڵک لە ئێستادا ئەشای ماڵ زۆر ئەفرۆشێ لە تاو موحتاجی هەستی پێ یەکەی لە سا بڵێم هەشتای زیاتر ئەیفرۆشێ لە تاو موحتاجی ئارە وەڵا ئەی وایە جاری وایە شیر لە ماڵەکە و دێ کاکە خوا وەکیل بۆ شیری مناڵەکەی فرۆشم ئیتر ئێمە گەش پەنجای بکردایە وتمانەوە 70,000 وتمانە بە ویژدانی خۆ. یاخوا ویژدان زۆر مهمە ئێرە دارە سوتاوەکەیە شتی کۆنەی زۆر تیا ئەفرۆشرێت چ یادگارێکی بۆ تۆ هەیە؟ وەڵا یادگاریی بەس یادگاری ئەوەیە هەموو هەموو ڕۆژێ بەیەکەوە ئێمە ڕەفیقەکان یەکترێ بینین جاروان ناخۆشی تیایە ئی وایە داوای شتێکەکە پارەی پێ نییە ئیتر ئەوە تاسیرمان تێگا زۆر. بە قوربان. لێرە زیاتر دەستی دوو ئەفرۆشتێ وایە؟ تا چ شتەکان هەرزانن لەبارن بۆی کە خەڵک بتوانێت بێ لێرە پێداویستەکانی خۆی کڕێ. وەڵا ئەوەی لەسەر پیکابەکان بێ هەرزانە بەڵام لە دوکانەکان تۆزێ گرانترە چونکە ئەوان کرێن ئەوەیە بانگی ملیۆنی نوێ زیاترێن تۆزێ تاسیری هەیە بۆوان. ئەمە ڕۆژانە تۆ بە کۆڵان ئاسوڕیتەوە بێتاقەت نابیت توانیوتی بژێوی ژیانی تۆ دابین کە؟ نە وەڵی جاری وایە بە هەفتە 10,000مان دەست ناکەوێ بە قوربانە بوو ئێتر گەوە گەرماکەش با بۆ سێ. یاخوا بێەوەی بێ. تاوەکە شەلۆس یار هەر عەرزەکەش هەر گەرمە. وەختی خۆی مانی دارەکە لێرا بووە مانی دارەکە دارفرۆش بوو ینی بە زۆری داری تیا بووە دارەکەی تر گڕی گرتووە لەوە نایە ناو دارستاکە خەڵکەکە بێ پارەیە معاش نییە تەرک معاشیش نەبێت ئیشەکە کز ئەبێت. هەموو شتێکی تیار لە مارکێت زیاتری تیار. ئێستاش زۆربەی برادەران کە لە دەرەوەی وڵاتن کە ئێنەوان یەکەم شوێنیان سەردانی دارە سوتاوەکایەکەن. زیاتر لە 900 پاسیش لەم گوزەرایە بە خەتەکانی سلێمانیەوە 900 پاسیش زۆرە هەمووی یەتە ئێرە و لێرەشەوە سەرەکەونەوە بۆ ماڵەوە. سلام علیکم باشی قوربان ئەحواڵت چۆنە لێرە چ کارەی تۆ چی ئەکەیت؟ وەڵڵاهی هەر لێرە وەستاوم ئیشەکەم کار کار ئیشی چی ئەکەیت؟ حەشەی ناو ماڵ و شتە کڕم. یەخوا لەشت ساغ بێ ئەوەی بی سەلام. دوکانت هەیە؟ نەم وەڵڵاهی سەر پێ یەکەم. سەر پێی؟ بەڵێ. باشە دارە سوتاوەکە تۆ چەند ساڵە کاری تێدا ئەکەی؟ وەڵڵاهی دەمێکە تەقریبەن 20 ساڵە بێ. 20 ساڵە بێ؟ بەڵێ. توانیوەتی لەم 20 ساڵەیە بژێوی ژیانی تۆ دابین کات؟ نا بەخوا ئێستاش ئەکرێ چی؟ ئێستاش چوار کرێ خانووم لایە. خوای گەورە ان شاء اللە خەونێکی باش کە بەرز. با قوربانی تۆ بم بێ ئەوەی. باشە دارە سوتاوەکە چ یادگارێکی بۆ تۆ هەیە؟ وەڵڵاهی یادگاری چی هەیە؟ لە خەم و خەفەت زیاتر هیچ یادگارییەکم لێرە نییە من. 20 دانە ساڵ ئێمە هەر لێرە خەم و خەفەت دەخۆین و ئەلێین و ئەچین و هیچمان نییە. تا چەند خەڵکی هەژار سەردانی ئەم شوێنە ئەکا ڕۆژانە بۆ کڕینی شتی ناو ماڵ؟ نا وەڵا ئێرەکە هەمووی سەردانەکە هەمووی هەژار و فەقیر ئەکەین هەر کێ هەیە. دەوڵەمەند ئەچێت لە لە شوێنێکی مارکەیە شتێکی عەسڵ و چاک ئەکڕێت. ئارە وەڵا هەر ئەوەیە دەوڵەمەند بۆ خۆی ڕا کام شتی باش بیکڕێ فەقیریش قوڕ بەسەری لێرە چ. دارستانەکە شوێنێکی پڕ جموجۆڵ و کەسابەتە وایە؟ لە ئێستادا کاسبی چۆنە؟ وەڵای ئێستا کاسبی هەر نییە. کوڕ ئەو کوڕەیە ئەمڕۆ 10,000 پەیا بکە. سڵاو لێ باشی با قوربانە چەند ساڵە لێرە ئیش وەڵا 15 ساڵ زیاتر. چی چی ئەکەی تۆ لێرە؟ ئەشیا شتی کۆ نەکرێت لێوەی ئەم ئەشیای کۆنەیە تۆ لە کۆڵانەکانە چیە گەڕێ ئەیکڕیت ئەوە؟ بەڵێ. لێرە ئەیکڕیت؟ نا لە کۆڵانەکان ئەیکڕین. لە ئێستا تا چەند خەڵک شمەکی ناوماڵ ئەفرۆشێ بۆ بژێوی ژیان بۆ خۆراک؟ وەڵاهی زۆر ئەیفرۆشن بەس بازاڕەکە کڕیارەکە کەمە. بە بۆنەی ئەوەوە جاران ئەیانتوانی لە دەرەوە داینێن، سا بە بۆنەی قایمقامەوە قەرار و شتی دەرکردووە ناتوانێت خەڵک لە دەرەوە شت دانێ، هۆی ئەوەیە. باشە ئێرە گوزەی دارستاوەکەیە و ئەم شوێنەش تقریبا شتی کۆنەی تیا شتی کۆنەی ماڵان. تا چەند ڕۆژانە خەڵک بۆ کڕینی شمەکی هەرزان دێتە ئێرە سەردانی ئێرە؟ وەڵاهی زۆرێت بەس زۆری عارەبە. بەڵێ. تۆزێ بازاڕەکە بە بۆنەی عارەبەکەوە هەیە گە ئەوان لەبارە بۆ ئەوەی خەڵک بتوانێت ئەرە وەڵا لەبارە ئێستا موبەریدەیە لە بازاڕا بە لۆکی بە 150 هەزار بێ لێرە بە کۆنی توانێت کابرا 50 هەزار تا 60 هەزاری بێ بات. چ یادگارێکی خۆشە لەگەڵ گوزەی دارستاوەکە بە تایبەتی ئەم شوێنی کۆنە فرۆشتنە هەیە؟ وەڵاهی یادگاری خۆشەکەمان چییە؟ ئەوەی ئێمە خۆمان ماتۆڕمان پێ لێ ئاستین شتە فرۆشین و یادگاریمان زۆر لەگە مرورا هەیە. ماڵیان ئاوا بێ یارمەتیمان نێن جار بەجارێ وەستن و جار بەجارێ دەریشەکەوێ خۆمان فرتەی بۆکەین. ئەم دوکانە چی بە تۆ ئەبەخشێت؟ وەڵاهی باش بوو تا ئەم شەڕی داعشە نەها باش بوو بەس ئێستا بەخوا بازار نییە بە هیچ نەوەی بازار نییە ئەرە وەڵا بازار کەوتووە بازاری فەرش و کومار جاران چوو بۆ جنوب ئەیان برێ عەرەبەکە بەس ئێستا نایبەن. دارە سووتاوەکە توانیویەتی پەیوەندیەکی تون و تۆڵ لە نێوان خەڵک و لە نێوان دراوسێ دوکانەکانە دروست کات و جۆرێک لەوەی کە هاوڕێت چکم جوانە بۆتە تەمەنێکە لێرە 22 ساڵ 23 ساڵە تا چەند پەیوەندی کۆمەڵاتی بەهێزە لەم شوێنە؟ وەڵا لە خوا بەزانانی ئەوەنەی تێکڵاوی هەیە لە نێوان دوکانارەکانە لەوانەیە لە براکان زیاتر لە دوکانارەکان نزیکتر وەک لە برا و کەسوکارەکانە. دەوترێ یەکێک لە هۆکارەکانی پڕ گەرم و گورمی و پڕ جموجۆڵی ئەم شوێنە پاسەکانە، ئەو پاسانەی کە لێرە بۆ نمونە پاسی شێخانە، پاسی مامۆستایانە، پاسی ئاشتییە، پاسی بەرانانە، باسی بەختیارییە، ئەم جۆرەش ئەڵێ ئەمە هۆکارەکەی بۆی ئەم شوێنەوە گەرم و گوڕ بووە. بەتاکێت چون ئەوەی کە لەم گەراج پاسە هەمووی گەڕەکە هەژارەکانە بەڕاستەکەی بۆ نمونە خەتری کارە زۆشک و کاری سپیکە و هەواری شار و زەرگەتە و شێخان و ئەمانەش هەمووی جیلێکی هەژار لەو گەڕەکانە کۆبوونەتەوە تەبعەن ئەوەش ڕاستە خۆی تێدا دەرسوێنە یەکێکی دەوڵەمەنی خەڵکی بەختیاری و ڕزگاری بڕوا ناکەم بە مانگیش ڕێ بکەوێت دەرە بە دوو مانگیش وەکە ماوەتەوانە زیاتر خەڵکی چینە هەژارەکەی یەتە ئێرە و بەڕاستی لەزەتیشی لێ بێ هەزەکەی جومعان هیوای تیا هەر بۆ سەردانێ بۆ ئێرە یانی بێ شتێکیش بکرێ. هیچ یادگارێکی خۆشی بیر نایە ئێستا وام بگێڕیتەوە؟ وەڵایی یادگاری وای تیا برادری هەفتەی پێشوو بوو لە بەریتانیا هاتەوە لە دەرەوە بینیم وتی باشە من تۆ بینیم لە فەیسبوک زۆر قۆزی کەچی لێرە بۆ وای وتم برا فەیسبوک ڕسمی جوان دانێ بوو لێرەشە پیر بووینەوەی داشم ناو پێشەی کۆن بووە وەڵا خۆشە یانی شتی زۆر چی بەس ئێستا ڕاستەوخۆ نەوە. ئەمە پەیامەکانی هاوڵاتیان بوو. ئەمە گوزەری دارە سووتاوەکە بوو. ئەمە ئەو شوێنەیە کە بە دارە سووتاوەکە ناسراوە و خەڵک ڕۆژانە کار و کەسابەتی تێدا دەکات و ئەو کەسانەی کە تا ڕادەیەک هەژارنشینن بۆ کڕینی شمەکەکان دێنە ئەم شوێنە چکم ئەم شوێنە بە تایبەتی شوێنی فرۆشتنی شمەکی دەستی دووە کە پێوترێ شتی کۆنە. ئەمە پەیامەکانی هاوڵاتیان بوو کە لەگەڵ دارە سوتاوەکەدا ژیانیان گوزەراندووە ماوەی چەند ساڵە. ئێرە دارە سوتاوەکەیە، ئەو شوێنەیە کە بە مایانی دارەکە ناسراوە و کاتی خۆی مایانی دار بووە و دارەکانی سوتاوە و بەو ناوە ناوێن ناوە مەیدانی دارە سوتاوەکە. هیوادارین خەڵک لێرەدا ژیانی خۆش بێت و لە کێشە و مشکیلە بەدوور بێ و بتوانێ بژێوی ژیانی خۆی دابین کات ان شاء اللە. منیش لەناو ئەم پیکابە خۆماڵیەوە پەیامەکان کۆتایی پێ دێنم و جەوەکەش بەڕاستی زۆر گەرمە. هیوادارین کاتێکی خۆشمان لەگەڵ ئێوەی بەڕێزدا بردبێ لەسەر لەگەڵ کامێرەمانی هاوکارم ڕێناز ئەرسەلان پەیامەکانمان گواستەوە تا پەیامێکی دیکە هەموو لایەکتان بە خوای گەورە ئەسپێرین خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.